هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە. ئەم دووەڵقەی داهاتوومان تایبەتە بێ بە بێخواردنی. ئەو هەڵگرە پلاستیکیانەی بۆ مناڵ بەکارەهێنرێت خواردنیتیان بە مناڵ، ئەو کۆچکە پلاستیکی خواردنی پێیان بە مناڵ، ئەگەر زۆر وریای نەبن دەکرێت لە بری سوود ژەهر بخاتە لە شی مناڵەکانتانەوە. یەشێ لەو کاریگەریانە بە تایبەتی بۆ مناڵی نێر ڕەنگە هەر لە دروستبوونی و لەو کاتێککە لەسکی دایکایەتی بەرکەوتووە کۆ ئەندامی زاوزەی ئەم مناڵەوەکو پێویست گەشە نەکات. جاری وایە خواردن بە مناڵەکە ئاهەنگگێڕانی پێویستە. جۆری یەکەمان کە لە هەمان خراپترە گەرمکردنی خواردنە بە مایکرۆ. تەسەورێکی ئێستا ئۆتیزم یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە لە دوای شەژمانەوە ئامێرە زیرەکانە دەدەستنەوە. پێویست ناکات بۆی کە تۆ مناڵەکە فێری شروبی یشتی هاپی. شەکری کە لەناو شروبەکە هەیە و ئاکات لەسەر دانەکان مێنێتەوانێ و دانەکانی کلۆر بکات. ئەو شربەتی دەستکردانی کە هەیە بە هیچ شێوەیەک نابێ بدرێ بە مناڵ. منداڵ لە ئەمری 6 مانە تا ساڵێ 15 گرامی پێویستە لەو پرۆتینە. 15 گرام یعنی ناگاتە دەنکێکی گوێز. تۆ فێری شیرینی خواردنیەکەی دوایی یەی تۆ باش ماوەیە کەڵێ بۆ مناڵەکەم هیچی پێ ناخوێت چونکە تۆ فێری شیرینی خواردنت کرد، تۆ فێری چیپس خواردنت کرد. خواردن ئەین بە مناڵەکە بەڵام لە بەرامبەرە پاداش و سزای لەگەڵا بەکارەهێنن. ئەگەر بی خۆی ئەوەت بۆ ئەەکەم یان ئەگەر نەی خۆیت بم جۆرە ئەوکو بەدەیەم، ئەمە ڕێگەیەکە کێمە ناتوانین لە خواردنە لەگەڵ مناڵ بەکاری بین. خواردن تێدانی مناڵ هونەری خۆی هەیە و دەتوانن لە تەمەنی 6 مانگیەوە هێدی هێدی دەست پێ بکەن بە ئاوی میوەکان و ئاوەکەشیان بۆ ڕوون بکەنەوە. ئاوی میوەکە یەک بە 3 یان یەک بە 5 ڕوونی بکەنەوە و 3 ڕۆژ جاران هەفتەی جارێ میوەیەکی نوێ لە مناڵەکانتان بناسێنەوە.